من پاییزم زۆر خۆشە بەڵام لە ڕۆژێکی پاییزدا بوو لە ئێوارەیەکی پاییزانی زۆر جوانە بوو کە دکتۆرەکەم پێوتم اینجا دکتۆری ئێستا ژەکو جاران نییە لەو بشارێتەوە ڕاستە خۆ پێت ئەڵێ و هەر خۆشم بووم وتی نەرمین تۆ گری شێرپەنجەیت هەیە بەڵێ تەعاان لە دوای تەحلیل و شتی زۆر لە دوای دوو مانگ دەرکەوت با بڵێن دوو مانگ چاوەڕێ بووم هەتا دڵنیا بوونەوە لەوەی کە گرێکانم گری شێرپەنجەیە بە شێوەیە کە چریکە گیان وەسف ناکرێ بەڕاستی بە دڵنیایەوە وەسف من ئەمەوێ هیچ کەسێ و ئازارە نەبینێ بەڵام تا ئازارەکە نەبینی نازانیت وەسف ناکرێ چۆن یەکێ دایکی ئەمرێڵە تا دایکە نەمرێ نازانی چۆنە ئەو ئازارە بە هیچ جۆرێ وەسف ناکرێ شەڵا کەس نایبینێ بەڵام هەتا بڵێ قورسە هەتا بڵێ ناخۆشە بەڵام ئازایی ئینسان لەوەیە کە چۆن ڕوبەڕووی ئەبێتەوە ڕاست چۆن بەرگی ئەگرێت ئازای ئینسان لەوەیە کە پێش ئەوەی وای لێبێت چۆن ئاگای لە خۆی بێت من بە خەڵکاڵم پێش ئەوەی تووشی ئەو کارە ساتە بی کە ئێستا زۆر زۆر بڵاوە پێش وەختە بڕۆن ئاگاتان لە خۆتان بێت چێکی خۆتان بکەنەوە خەستەخانەمان زۆرە فەحس بکەن ئاگاتان لە خۆتان بێ بۆچی بۆ ئەوەی لە point سفرە ئاگات لێ بێ نەک وەکو من لە point ی دووە ئاگات لێ بێ عیلاجی point ی سفر زۆر جیاوازە لەوەی لە point ی دووابی هی من زۆر قورستر بوو لەوانی لە پێش خۆ من هەتا زووتر پێی بزانی هەتا زووتر بزانی مەسەلەن ئازارەکەت کەمترە عیلاجەکە سوکترە زۆر ماندووت ناکە هەتا قژەکانیشە هەڵناوەرێ گەر زوو بزانی باشە بەڵام هەیە لە point ی چوارازانێ گرنگ ئەوەیە ئینسان ئاگای لە خۆی ببزانێت چۆن ڕووبەڕووی ئەبێتەوە دەست بە ژیانەوە بگرێت تۆ چۆن زانیت کە کە ئەو فەحسە کرد من چۆن بەداخەگە خانمێکە سەر ڕوبەڕووی چی بێتەوە ئەتوانێت بڵێ ئەو بەداخەوە من دان بەوەیانم کە ئاگام لە خۆم نەبوو مەسەلەن نەئەچوم چێکی خۆم بکەمەوە شش مانگ جاریان ساڵی جارێ زۆر بە سوتفە مەسەلەنەها سوور بوونەوە ڕوویە بەڵێ سووربوونەوە ڕوویە ئیتر زۆریان لێکردیان دەبڕۆ بزانە بۆ چی وای ئیتر کە چوم یەکسەر تحلیل و ئەو شتانیان بۆ کردم و مۆمۆگرافیا و چی و چی اینجا زانیان کە سەرەتانی سنگم هەیە بەڵێ ئەم سەرەتانە جی ئەوە نییە کە تۆ ئیتر تەواو نیگەران بیت بڵێ من ئەمرم من غەڵت بووم کە من گریام هاوارم کرد بەڵام غەڵت بووم ئێستا بم ئێستا وام لێبێ وا ناکەمەوە بۆ لەبەری ژیان زۆر لەوە گەورەتر دانیشی بگریت هەوڵ بە بە قسەی دکتۆرەکانێ بکە عیلاجەکانێ بەکاربێنە لەگەڵ خۆی خۆتا بدوێ داوا و نزا بکە مەسەلەن هەر شتی ئاسوودەتەکە بیکە لەگەڵ عیلاجەکانە بڕۆ دڵنیام خۆش یارمەتی دەیە من دوو جۆر شێرپەنجەی جیاوازیشم هەبوو لە هەردوو سنگیشما بوو بەڵام بە خۆشحاڵیەوە توانیم نیگەرانەکانم بڕەوێنمەوە لەگەڵ خی خۆم بدوێم هێزم باتێ بتوانم ڕوبەڕووی هەموو ئەو عیلاجە قورسانە بمەوە کە هەموو ئەزانین چەنێ قورسە.